یاخود ڕاشکاوانەتە بڵێن بە پارتی و بنەماڵەی مەسعود بڵێن کەی ئێوە فێر دەبن وەڵامی شە بە وشە بدەنەوە وەڵامی بەر بەبەر دەنەوە وەڵامی داوەدات ئێوەی ناوێت خەڵک سەرۆکێکی ناوێت تە ساڵە لە بەنا شەڕعی لەسەر کورتەکەیەتی من لە سەدارێک لا بۆ بەلجیکا پێشنیاری ئەوماکە ئەم ئاڵایە ڕادەستی بکەن وەکو نوێنەری بەری خەڵک سەردانی ئەوروپام کردووە بە خۆشحاڵیەوەسە بە ڕێزێکی زۆرەوە ئاڵاتەم وەرگرتن هیوادارم لە داهاتوودا لە بۆنەی پیرۆز و گەشاوەی هەرێمی کوردستاندا بەرزیکەینەوە بە تەوسیق لەگەڵ هەردوودامە و من دووبارەی دەکەینەوە کە ئەم برادەرانەمان بەیشێوێتێڕێنجام بەم ئاڵایە نەکردووە بەڵکو ئەماتە سەڵات و دەسەڵاتەکانی کوردستان هەرێمی کوردستان کە ئێرەزیرۆک ئاڵایە دەکەن و 1001 دزی و گەندەڵی خیانە دەکەن لەکرد سای ئەم ئاڵایەدا ئەم ئاڵایە لای خەڵکی کوردستان پیرۆزە لایمە پیرۆزە بەرزی دەکەین لە بۆنەیەکی تایبەتە لە فرانسی کوردستان گەرێکی خەڵیەکەینەوە بە شاهێدی هەنە بۆ دوو پەیام پەیام یەکەم پشتیوانی بێ ئەملا ئۆلامان لە خەڵکی ناڕازی لە خەڵکێکە چوار مانگە موچێ وەرنەگەتەوە لە خەڵکێکە کە 24 ساڵە بەدەست ئەم دەسەڵاتە خۆ کردەوە دەناڵێن یوانی تەواوی داواکارەکانی ئەوانین داواکارەکانیان ڕەوایە داواکارەکانیان ڕەوایە هەتا سەر ئێسپان پەیامی دۆمان ئەوەیە کە بە دەسەڵات بڵێین یاخود ڕاشکاوانەتە بڵێین بە پارتی و بنەماڵەی مەسعود بڵێین کەی ئێوە فێر دەبن وەڵامی وشە بە وشە بدەنەوە وەڵامی بەر بەبەر دەنەوە وەڵامی داربەدار بدەنەوە ئەوانەی کە تا ئێستا پێیان وایە بەر تێگرتنی بینایەکیان شکاندنی شوشەی پەنجەرەیەکیان لە خوێنی خەڵک ئازانترە زۆر بە هەڵەدا چوون ڕۆژێک دێ ڕۆژێک دێ باجی ئەم تاوانانیان بدەن دەبێت تێبگەن خەڵک خەڵتانی خوێنەکەن ئەوانەی کە خەڵتانی خوێنەکەن چەتەکانی دەسەڵاتن چەتەکانی پارتین و هاوپەیمانەکان جاشەکانی دەڵێن کە ئەفرین ناکەوێت
روجك دي باجي ام توانان يا بدن دبيت تيبكن خلق خلطاني خوينكن او انا كخلط خلق من خلطاني خوينكن چتكاني دصلاتن چتكاني بارتين اي بوچي سياربكين بوچي لشنگال ازانبون او هم بارگانتن بد چتكاني دصلاتي راداسي جاعش كن اي بوچي لشنگال هزارها كرتن كومل كوش كن اي بوچي لمقبول چتكاني دا صدان سيارتهم برو حولي رافري شان روزی لامو بر پلمانی ترشی بریاری دشکر شیشی وسر هری